کاتت باش، بەخێربێی بۆ وانەی بیرکاری پۆلی شەشەمی بنەڕەتی، کتێبی بیرکاری بۆ هەمووان بەرگی یەکەم لاپەڕە 7. لاپەڕە 7ی ئەو کتێبە تەواوکەری لاپەڕە 6ە کە باسی خەمڵاندنە. لێرە نووسرایە بخەمڵێنە هێمای گەورەترە لە یان بچووکترە لە شوێنی دابنێ. واتە تەماشای ئەو ڕاهێنانەی بکەین، لێرە دەبی دانێین هێمای ئایا ئەو لایە گەورەترە یان بچووکترە لەو لایە، ئەگەر گەورەتر بوو ئەو هێمایەی دادەنێین، ئەگەر لای ڕاست بچووکتر بوو ئەو هێمایەی دادەنێین. پێشتر دەبی ئەو لای ڕاست و لای چەپەکە بزانین، بخەمڵێنین بزانین دەکاتە چەند. گەر تەماشای لای ڕاستمان بکەین 614 جاران 41، ئەگەر 614ی نزیک کەینەوە بۆ نزیکترین 100 دەبیتە 600، 41یش بۆ نزیکترین 10 دەبیتە 40، واتە 600 جاران 40. 600 جاران 40 دەکا چەند؟ 600 جاران 40 دەکا 24,000. 24,000. لایەکەی دیکە لای چەپ چ بوو؟ لای چەپ دوو ژمارە بوو، 21,119 کۆی دەکەینەوە لەگەڵ 1899. ئەگەر ئەو دووەی نزیک کەمەوە دەبیتە چەند؟ دەبیتە 20,000. 20,000 کە کۆی دەکەمەوە، ئەگەر ئەو یەکەش نزیک کەمەوە دەبیتە 2000. 20,000 و 2000 دەبیتە 22,000. 22,000 یان هەتا ئەگەر ئەو یەکەش نزیک کەمەوە دەبیتە 21,000. 21,000 لەگەڵ 2000 دەکاتە 23,000. 23,000 بچووکترە لە 24,000. گەر لێرە تەماشاکەین 21,000 لەگەڵ 2000 کۆم کردەوە دەکا 23,000. 24,000 گەورەترە لە 21,000. ئەو هێمایەی لە مابەینیان دادەنێین هێمای گەورەترە لە. دەگەڕێنەوە لای ڕاهێنانەکەی، ئەو هێمایەی لە مابەینی لای چەپ و لای ڕاست دادەنێ، کەواتە ئێرە گەورەترە لە لێرە. بچینە لای پرسیارەکی دیت، پرسیاری 46. 18,391 دابەشی 19. یەکەم جار با بخەمڵێنین 18,000ی نزیک کەینەوە. 18,000 ئەو ڕەنووسەی نزیک کەینەوە، ڕەنووسی 8 کە ڕەنووسی هەزارانە دەبیتە 18,000. 18,000 ئەگەر 19ش نزیک کەینەوە نزیکترین 10 دەبیتە 20. 20. 18,000 دابەش 20 دەکات چەند؟ 18 دابەش 2 دەکات 9، دەکات 900. بزانین لێرە بووە 900، بزانین ئەو لایە دەبیتە چەند؟ ئەگەر 59 بینین نزیکی کەینەوە دەبیتە 60، پێنجەکەی نزیک کەینەوە دەبتە 60، 21یش نزیک کەینەوە دووەکە دەبیتە 20. 60 جاران 20 دەکات چەند؟ 2 جاران 6 12 دەکاتە 1200. 1200 گەورەترە لە 900، کەوابوو لای چەپ گەورەترە لە لای ڕاست، کەوابوو لای ڕاست بچووکترە. کامە هێمای دادەنێن؟ بچووکترە، ئەو هێمای دادەنێن. دێینە لای ڕاهێنانی 47، 4012 کەم 3508، ئەگەر ئەو چارەی نزیک کەینەوە ژمارەکە دەبیتە 4000. 1، 2، 3. ئەگەر ئێرە نزیک کەینەوە ناتوانین بێگومان ئەو سێی نزیک کەینەوە ئەویش ببیتە 4000، دەبیتە 0. لەبەر هەندێ لێرە پێنجەکەی نزیک دەکەینەوە دەبیتە 4000، 3500. لێرە 3500، 4000، 3500ی لێ بڕوا، بێگومان 500 دەمینێتەوە، دەنووسین 500. ئەو لایە دەکاتە 500. بزانین لای ڕاست دەکاتە چەند؟ ئەگەر ئەو سێی نزیک کەینەوە ژمارەکە دەبیتە 4000. 4000 دا بە شەش ڕەنگە ئاسان نەبی، لەبەرەوەی باشترە ئەو شەشەی نزیک کەینەوە دەبیتە 3600. کە دابەشی شەشی دەکەین زۆر ئاسانە، دەکاتە 600. لەبەر ئەوەی 600، 500 لە 600ی بچووکترە، ئەو هێمای دەتوانین لێرە دانێین، هێمای بچووکترە لە، هێمای بچووکترە لە ئەو هێمایە. ڕاهێنانی 48، 12283 کۆی دەکەینەوە لەگەر 19971. گەر ئەو 12 هەزارەی ئەو دووەی نزیک کەینەوە دەبیتە 12,000، 12,000. ئەگەر لێرە ئەو نۆیەی نزیک کەینەوە دەبیتە 20,000، 20,000، 20,000. 12,000 لەگەڵ 20,000 دەبیتە 32,000، 22,000، 32,000، ببورن، ببورن. 12 لەگەڵ 20 دەکا 32,000، 32,000. هەمووی پێکەوە 32,000، 32,000. لێرە 209,910 دابەش حەفت. ئەگەر ئەو نۆیەی نزیکەینەوە ژمارەکە دەبیتە 210,000، 210,000. کە دابەشی حەفتی دەکەین دەبیتە چەند؟ دەکا 30,000. کە دابەشی حەفتی دەکەین دەکا 30,000، 30,000. لایەکەی دی 32,000 بوو، 32,000 گەورەترە، ئەو هێمایەی دادەنێین. ئەو جارەی دێینە لای پرسیاری 49، 711 جاران 63. 711ەکەی ئەگەر نزیک کەینەوە دەبیتە 700، 63کەش نزیک کەینەوە دەبیتە 60. ئەگەر کە لێکیان دەدەین حەفت جاران شەش دەکات 42، 42,000، 42,000. هەمووی دەبیتە 42,000. ئەوە لای چەپ. لای ڕاست، لای چەپەکە 28520، 16990. ئەگەر ئەو هەشتەی نزیک کەینەوە دەکاتە ژمارەکە دەکاتە 30,000. ئەگەر ئەو شازدەیەش نزیک کەینەوە، یەکەکەی نزیک کەینەوە، ژمارەکە دەکاتە 20,000. ئەگەر 30,000 و 20,000یش کۆکەینەوە دەکا 50,000. کەواتە 50,000 گەورەترە لە 42 هەزاری، لەبەر هەندێ دەنووسین. لای ڕاست بچووکترە. بچووکترە. لای ڕاست بچووکترە. بە خێرایی ئەو ڕاهێنانەش دروست دەکەین. لێرە دەبیتە 500 جارانی پەنجای بکەین دەکاتە چەند؟ دەکات 25,000. 25,000 ئەوە دەبیتە 25,000 لای ڕاست. لای چەپ گەر ئەو ژمارەی بکەینە 30,000، ئەو ژمارەیەش بکەینە 2000، بە نزیککردنەوە 30,000، 2000 لێرە بڕوا 28,000 دەمینێتەوە. 28,000 لە لای ڕاستیش 25,000، کەواتە بچووکترە. لێرە دێمە کۆتایی ئەو وانەیە. هەتا وانەی داهاتوو هەر بژین.